کاتت باش، حەزەکەم هەموو کات باش بی. زۆر بە جوانی گوێ بگرە لێم، نەکا تووشی کارەسات بی. دەمەوێ وەکو شاعیرێک کە پێناسەی جوانی دەکا، منیش لە ڕێی پێنووسەکەم ئامۆژگاریم بە تۆ بگا. جوان گوێ بگرە و لە یادت بێ ئەم ئامۆژگاریەم وەرگرە. زۆر لە گەنجان دێنە سەر ڕێت، گوایە دڵیان بۆت ئاگرە. هەتا دڵت لێ ئەسێنێ پێشکەشتێکا درۆی شاخدار، هەر ئەوەندەی هۆگری بووی وەسفت دەکا لەسەر تا خوار. دوای ماوەیەک دەڵێ ئازیز ئەمشەو خەونم پێتەوە دی، لەو خەونەمدا پێکەوە بووین، بە دوولێوم لێو مەگرتی. تۆش وا دەزانی ئەم گەنجە سبەی دەبێتە هاوسەرت، هەر قسەیەکیش لە ڕوود با تۆ دایدەنەی لەسەر سەرت. نازانی ئەم مەرامەکەی بە جۆرێ پیس و گڵاوە، سبەی دەڵێی وەرە داوام پێت دەڵێ خەیاڵ پڵاوە. تۆی بێچارەش بەدەستی خۆت، خەوی شەو خۆشی و گەشتت هەمووت کردۆتە خەیاڵی. لە دواییدا کوڕجێ دێڵێ و تۆی ساویلکەش هەر دەناڵی. بە جۆرێک بە تەنهات دەکا جیاواز لە تەنهای پێشدا، خەیاڵی تاڵی دێتە ڕێت دەڵێی چیویست خۆ من پێمدا. وەک وەسیلە بەکارهێنرای لای گەنجێکی نەفامی ژێل، دواتر لەسەر ئەو خەمەوە تۆیەک وەک مەڕ کوڕە وەک شێر. هەر کاتێک پێویستی پێت بێ و حەزی کاتیەکەی لە تۆ بێ، لە لای قوربانیەکی وەک خۆت ئەو جێ دێڵێ و دێتەوە بۆت. هەرچی بوێ وەک دڕندە داوای دەکات و ئەمرەکە، دڵی تۆش بە هەزار خەمۆ دەترسی لەکەدارت کە. دەبێ لەگەڵ گەنجی نەزان، لەگەڵ ناکەسترین ئینسان، لە ناچاریدا هەڵ بکەی خیانەت لە کەست بکەی. کچێنی خۆت بدۆڕێنی، خەندەی لێوت بتۆرێنی. بە جۆرێ ڕقت لە نێر بێ، ناچاربی بەسە و لێت تێر بێ. کاتێ بەهۆش خۆت دەیتەوە پیر بووی زڕای بەو خەمەوە، ئەوسا ویژدانت خۆت دەخوا، تاوانبار بووی لای عەبدوخوا. بۆیە وەکو خوشکێکی خۆم من لە ئێستاوە خەمتە خۆم، دەغیلتم وەک برای گیانی قەت خۆت مەکە بە قوربانی. هەر گەنجێ گوتی عاشقتم یا بە دڵ وتی خۆشمەوەی، با بێتە خزمەتی کەست بە سەربەرزی بیگرێ دەست. عاشق لە دوای سەوات جوانە سەربەرزی دووری لە تانە. ئەم قسانەم لە یاد مەکە دڵخۆش دەبی لەم ژیانە.